ئێمە وەکو نوێنەری دەرچووە یەکەم و دووەم و سێیەمەکان بۆ جاری پازدەیەم هاتینە سەر شەقامەوە بۆ ماوەی 48 کاتژمێرە لێرەین و دوای ئەوە کە لە ڕێگەی لیژنە تایبەتەکانەوە ڕۆشتین لەگەڵ لایەنە جیاجیەکانی بەرپرس بەکەی سێمە کۆبووینەوە و لەگەڵ هەموو فراکسیۆنەکان کۆبووینەوەەوە هاوکات لەگەڵ لیژنەی خوێندنی باڵا لە وەزارەت لە پەرلەمان کۆبووینەوە ئەمان کۆی بابەتەکە ئەویان بە ئێمە گوت کە یەکەم ئێمە ماوەیەکە وەزارەت یاخود ئەنجومی وەزیران پێیان وچوین کە کتابتان بۆ نەکراوە لە وەزارەتەوە کە ئێمە دامەزراندنتان بۆ بکەین. ئێمە هەم لە فراکسیۆنی سەوز جەختمان کردەوە و هەم لە لیژنەکە کە فشار بخەنە سەر دکتۆر ئارامی بەڕێز بۆەوەی کارەکە لەسەر خۆی لابدات کتابێکمان بۆ بکە بۆ سەرۆکی ئەنجومی وەزیران بە مەبەستی دامەزراندن. ئەنجومی وەزیران دەسەڵاتی تەنفیزی هەیە ئەوان پێیان وتوین کە تاوەکو ئێستە و کتابەتان بۆ بەرز نەکراوەتەوە. بەڵام ئێستا ئێمە فشارەکانمان لەسەرەوە چڕکردەوە کە کتابەکەمان بۆ بەرز بکرێتەوە و سەرۆکی پەرلەمانیش هەموو ئامادەکاریکی خۆی ڕاگەیاند کە قورسایی خۆی بەکاربێنێ بۆ ئەوەی کە ئێمە لە نزیکترین کات و لە ئەگەری هەر جۆرە ڕێکەوتنێک لەگەڵ بەغدا دابمەست.